ئەو قسانەی مەلابختار بەرپرسی دەستی کارجارڕی مەکتتەبی سیاسی کە تنیشتیمانی کوردستان زانبشێنێکدا ئاماژەی بۆ کردکوان بۆ نموناگەر یەک کورسیش بێنن لە هەڵبژاردنەکاندا بەڵام ئەوان هەدیکێتی ئەوان قوەتی خۆیان هەیە و بەناڕاستە خۆش ئاماژی بۆ کردکوان هێزێکی چەکدارن لەبەر ئەوە قوەتی ئەوان بەمەوە پابندە نەک عادەدی کورسەکانیان هەڵبژاردن ناتوانێت قیمەت و نرخی ئەوان دیاری وەکو حێزب وەکو باسم کرد ئەو ئەزان چۆن قسەکە بوو بە هین ئەوێ بوو بە هەر بە قسە زۆ زۆ گرنیە و قسانە گرنیە و خۆشببختانە ئەو بەڕێزانە تایسە چیان تو عکسەکەی دەرچوە حچیان و توی عکسەکەی دەرچوە تۆ دیقەتی دە ساڵی ڕابدی تەصیحەکانی بدە حچی و توێرە عکسەکەی ڕاز بووە من پێم وایە بە عکسەوە ترساون و ئێستا پێم وایە چاگەزان لە پەلەقاژیان و خۆیان ئاماژان پێ کەڕانە کورسێک بێنن و ئەم قسانە هەمووی بۆ ساکردنەوەی خەڵکە ئەم هەڵبژاردن پیشانیان دەدات کەوانە دەتوانن حکومڕانی بکەن یا حکومڕانی نەکەن ئەوەی کە یەکێتی و پارتی هێشتۆتەوە قسەی زل و هێزی چەکداروانە نییە ئەوەی یەکێتی پارتی هێشتۆتەوە هاوکێشەیەکی نەودەوڵەتیە تا ئێستا پشتوانەیەکی ئەم منتەقەیە کراوە پشتوانی ئەم جێزەکراوە لەبری هێزی تری بەدیریان نەبوو کە هێزی تری بەدیر دروست بوو دڵنیا بەمانە چۆن بە 3 ساعت لە کەرکووک سەرکردەکانیان ڕایان کرد و نیای نەشێزەکانی پێشمەکەش دیفاع لە کەرکووکێن بە 3 ساعت ڕایان کرد دڵنیا بە لە هاوکێشەی نێودەوڵەتی بگۆڕێت بە شەو ڕۆژێ ڕاکەن ئەمانە هەر بۆ مالوماتی جەنابە کاتی خۆی ساڵی 91 بەس تەنها ئەمریکا وتی بانە هێز عێراقەکان هەلیکۆپتەر هەڵبسێنن ڕایان کرد و یەکسەر گەڕانەوە و ئەو بوو دوای ڕاپەڕین هەموو ناوچەکان بەجێش لە 96 گلۆپی سەوز بۆ سەدام هەڵکرا و سیوکی ئابڕوویدا و هێزەکانی ئەمانە یەکسەر تاسە سنووری ئێران نەوەستانەوە لە کاتی هاتنی داعش ئەگەر ئەمریکا نەبووە ئەمانە دیسانەوە ڕایانەکرد ئیستش لە ئاخشتا ئەمریکا گلۆپی سەوزی بۆ عبادی هەڵکرد یەکسەر هاتۆ ناو کەرکووک و بە بارزانانی شاموتوو وەگەر استیقالە نەکەی ئەوە جشی عراقی دێتەوە هەولێر ئەمانە لە هیچ کاتێکە بەفشەفشی ئەوان نەماونێتەوە بێبوونی هێزی چەکدار نەماونێتەوە هاوکێشەیەکی نەودەوڵەتیە دڵنیام لە مانی 4 و 5 داهاتووە کە خەڵکی کوردستان ڕایەکی تریان هەبوو ئەو کاتە پیان دەڵێن ئەمانە دەتوان بێن و یان نمێننەوە بە یەک هاوکێشە بە یەک گلۆپی سەوز بە یەک شتی بەسیت معادلەتەکان لەگەڵ گۆڕێەوە بێمانە دڵنیانەکەم بۆ کابێ کوردستان بواتە ئیرادە لە لایەن هێزە سیاسیانە نەماوە من پێم وایە کامانی هێشتۆتەوە خۆیان نین بەڵێ حتا پێشمەرگە و چەکدارەکانیشان شەڕیان بۆ ناکەن بەشێکی کەسی کەمیان نەبن ئەوەی کە ماوەتەوە هاوکێشەیەکی نێودەوڵەتیە کە چاوەڕێی لە دایکبوونی هێزی تازەی ئازاکە لە هەرمی کوردستانە کە تا ئێستا بەداخۆی هێزەکانی تر نیانتوانی ببن بە بەدیلی یەکێتی پارتی ئەگنا دڵنیا دەکەمەوە دەمێ بوو یەکێتی پارتی لە حکومانەباوە من ناڵم نامێنن ناڵم خوانە خواستە ئەیان کوژین ناڵێ بەمانە بەڵام دەمێ بوو لە حکومان لە لووتکەی دەسەڵاتان نەمابوون بەڵام زۆر جار باوەڕێکی پێچەوانە بەم قسەیە هەیە بۆی کە ئەمانە تەنیا بەهێزی چەکداری لا دەچن زەحمەتە بۆ نمونە بۆ بۆ ڕێگایانی کە تۆ ئاماژەت پێکرد ئەمانە هێزی چەکداری دەتوانێت لایەن ببا ئەمە تەسەوورێکە و حتمما دەوتری کا کازان تەسەوری چان و غەڵەتەوە کووت ئەمانە بە پشتوانی نێودەوڵەتی ماونێتەوە تا ئێستا پێم بڵێ یەکێتی و پارتی بە هێزی چەکداری دیفاعیان لەمانەی خۆیان کردبێت ڕەنە دوژی دووخۆپشاندەری فەقیر بەکاری بێنن بەڵام ئەوەی کە یەکێتی پارتی لە ناوەبالەدا هاتووە لە سوڵتەی دەسەڵات بڵێن لە دەسەڵات دووریانە خاتەوەیان لەکە لە لووتکەی دەسەڵاتانە بێن ڕەنگ نیە بە تاختنە خۆپشاندان وەکوتم گۆڕانکاری هاوکێشە نێودەوڵەتەکانە پێشتر یەکێتی پارتی 4 شت هەبوو بۆی جەنابی بیزانی پشتوانێکی زۆری نێودەوڵەتیان هەبوو نیان ماوە پشتوانێکی ئەقلیمیان هەبوو سەر وڵاتی ئەقلیمەکانش باوەڕیان بە یەکێتی پارتی نەماوە پشتوانێکی عێراقیان هەبوو سێ عێراقش باوەڕی بە یەکێتی پارتی نەماوە لە ناو خەڵکشا خەڵکش باوەڕی پێ نەماوە بۆیە هیچ شتێک نەماوە کەواب کە یەکێتی پارتی لە دەسەڵاتە مێنەوە تەنها مەسەلەی کاتە ودیشی بینەوە لە داهاتووە لە 2018 دڵنیا بن ئیشەڵا گۆڕانکاری گەورە ڕوودات یەکێتی پارتی بە چەک ناتوانێت دیفاع بکات لە بروی بە چەک نەماونێتەوە کوتم تا ئێستا بە پشتیوانی تر ماونێتەوە ڕەنگە چەک بۆ دژی دووخۆپشاندەر بەکاربێنە دژی چەند کەسێک بەکاربێنە بەڵام ئەوە ناڵێت بمێننەوە بۆ وردە زۆر زۆر لاواز بنەوەی کەیسە دەیبینی باشە